سەبتایتلە کەمان بێنێ بۆ ئەوەی کە ئەو خەڵکانەی کە زۆر هیوایان لەسەر یەک براندی دیاریکراوی ڤاکسین هەڵچنیوە کەمێک ئەم هەواڵە ڕایانسڵکێنێ لە ئیسرائیل چەند کەسێک دواوەرگرتنی ڤاکسینی ڤایزەر تووشی کێشەی دڵ بوون لە پرسراوێکی وەزارەتی تەندروستی لە ئیسرائیل ڕایگەیاند ژمارەیەکی کەم لەو کەسانەی ڤاکسینی ڤایزەریان وەرگرتووە تووشی هەوکردنی ماسولکەکانی دڵ بوون کە زۆربەیان تەمەنیان سەر و 30 ساڵ بووە ئەحمان ئاش ڕێکخەری لیژنەی ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا لە ئیسرائیل دەڵێت بەپێی توێژینەوە سەرەتاییەکان لە کۆی زیاتر لە 5 ملیۆن کەس کە دۆزی دووهەمی ڤاکسینەکەیان وەرگرتووە تەنها دە کەسیان تووشی ئەو حاڵەتە بوون حاڵەتەکەشی هەوکردنی ماسولکانی دڵ وتیشی وەزارەتی تەندروستی لە ئێستا دەلێکۆڵێنەوە دەکات سەبارەت بە زیادبوونی ئەو حاڵەتانە و ئەگەری پەیوەندیان بە ڤاکسینەکەوە تا ئێستاش نەگەشتنەتە هیچ ئەنجامێک ئەو لێپرسراوە ئەوشی وتووە کە هێشتا ڕوون نییە ئایا ئەو حاڵەتانە پەیوەندیان بە ڤاکسینەکە هەیە یا خود ناو دیاریکردنیشی قورسە چونکە هەوکردنی ماسولکەکانی دڵ بەبێ بوونی کاریگەری لاوەکی کۆتایی دێت و دەکرێت لە ڕێی ڤایرۆسی تریشەوە تووشی کەسەکان ببێت کۆمپانیای ڤایزەریش ڕایگەیاندووە لە پەیوەندی بەردەوامدا لەگەڵ وەزارەتی تەندروستی ئیسرائیل بۆ پێداچوونەوە بە داتاکانی پێدانی ڤاکسینەکان دەشڵێت ئاگاداری ئەو حاڵەتانی ئیسرائیلن کە دوای وەرگرتنی ڤایزەر دووچاری هەوکردنی ماسولکەکانی دڵ بوون ئیسرائیل یەکێک لە وڵاتانەی جیهان کە زۆرترین هاوڵاتیانی ڤاکسینی کۆرۆنان وەرگرتووە و ڕێژەی کوتان گەیشتووەتە لە 160 دانیشتوان کە ژماری دانیشتوانی ئەو وڵاتە 9.3 ملیۆن کەس دەبێت مەبەستم بوو کە بەم هەواڵە دەست بە ئەم ئەڵقەی بەرنامەی چارە بکەین لەبەرەوەی کە ئێستا لە کوردستانی خۆمانە بەشێکی گشتی یان هەر بەشێکی گشتیش ناخۆی هەروە لە کوردستان و عێراقا تەنها سێ جۆر ڤاکسین بەردەستە سینۆفارمی سینی لەگەڵ ئۆکسفۆرد ئەسترازێنیکای بەریتانی و هەروەها ڤایزەری ئەمریکی جا خەڵک زۆر ئەن ڤایزەرەکە باشەکەیە و با ڤایزەرەکە لە خۆمان بین و ڤایزەرەکە کێشەی نییە و ئەسترازێنیکا کۆمەڵە کێشەی بەدواوەیە و جامانەم ئێوارەیە ئەم هەواڵەی کە ئێستا بۆم خوێندنەوە مە هەواڵی ئاژانسی ڕۆیتەرزە و ئەمڕۆ سەعات دوو نیوەڕۆ بڵاوکراوەتەوە یعنی هەمووی پێنج کاتژمێرە بڵاوکراوەتەوە خسمە خزمەتتانەوە بۆی ئەو بەرەزانەی کە زۆر هیوایان لەسەر ڤاکسینی براندی ڤایزەر هەڵچنیوە بزانن ئەوی ژۆک و ڤاکسینەکانی تر هەر ماکی خۆی هەیە هیچ ڤاکسینێک نییە سەلامەت بێ 100% لە دنیایە و ئەشمێن لە دکتۆر پرسم بزانم باش و خراپی هەیە ڤاکسینەکان دکتۆر زۆر سوپاس لەگەڵ هەواڵەکە هاوڕای بەتاکید شتێکی زۆر ڕێکوپێکە کە بڵاویان کردەوە دەست بەجێ دکتۆر زانیار جەنابت